باسی واکن که به خوشحالی و کاملا چیزور لون خوش یعنی دلیم نالان که نخوشی زگ ماشین و پیوستیان بنشترگری هست استرا نوشاری سلیمانی چار سریان با اکرد و نشترگری پیوستیان با اکرد دکتور بخیر بید سپاس ممنون بله و دست پیبکین نشترگری دلیم نالان لسلیمانی چی اگریتا و کارانی که و اتوان بیکن با نالانی سلیمانی و کردستان بگشتی بینی ملایک باش هیوادارم هیچ مناله گیج در کوباو که پیوستی به امن نبیت اوش که پیوستی پیتی به خوش حالی و لخزمتی آنای نشترگری دلیم نالان اسی اوی که لسلیمانی اکرد زور بار اگریتا و کلی یکشتانی هم ام زیاتر اوی که ایشی لسر اکین بونی دمارکان یعنی که علی شاخیان بر یعنی شاخیان بر استیکان لگل بونی کن لناو دیواری دلا که زیاتر که علی لناو دلی منال آوانه که تشخیز اکرد زور باشه دکتور اگر پیم هم بلی چنه که امنشتر گریانه لشاری سلیمانی انجام درید با ماوی چنه که چند ساله چکر رنگ خلق زور اشنانه به زور بین بیلو کنه و کپس ندروی ولات اما سنتری دلی سلیمانی ل 2002 کراوتا هوکو سنتر یکم جار زیاتر ایشی گوری تیا کراوا بلام تر بخوش حالی اول 2016 و 2015 بردوام روز هفتانه نشته گری دلی من حالا نکین لسنتر کمانه زور باشه او نشترگریانه سرتا چون روش به پزشکانی ترکن یا خود راست خوی نلای برستان اما زیادتر نخوشکان یکم جار ل پزشکی منالان نخوشکان زیادتر تشخیص دکن پیبلین کاردیولوژی لگل پزشکی پسپوری منالان نخوشکان تشخیص دکات اما زیادتر لوانا نخوشکان من با رفیر کرد یعنی بولای ایمه زور باشه دکتور اگر پیام من بلای بگشتی هندیک لو نشانه ناصر و آنها چین که دلالت که علی بونی گرفتشی گوره لدلی او من علیه و آنی که دین لای و با حکمی تجربه و زنیاری برسته اما همون نخوشگ تو این دبش کیم با آنی که نشانه آنها آنی که نشانه آنیه باشه اگر او پرسیارش بکنم کمیان خورستره او نشانه هی اوی اوی که نشانه اینیه آسان ترو باشتره کم بز اوانی که نشانه هن هی حالت کن زیادتر کتو پرو پیوستی به چهار سری خیراتره اما زیادتر اوانی که نشانه هن هی بون منشین بون نویا تنگ نفسیه وزنیان زیاناکات یان بورانویا یان لگلایا اما بز بگشتی که شکان یان اوی یان اوتا زوزو توشی هاو کدنی سیکان ابن زوزی توشی سکچون و روشانه وابن باشته که داخل ابن لخص خانه پزشکی پسپوری منالان که اگر بشون فحصا که دا تشخیص یا نکات یکی لتشخیص کنه در که بکم ها کشه یکی دلیانه یا زور باشه اما زیادتی لیو که مناله که تشخیص کرد ات ابید دایم دانشی پولینی که منالانه ای اوانه که پیویستی به نشترگری هیا یعنی اوانه که پیویستی که چاوره کن اوانی که زیادتر شین بونوان لگلایو که زیادتر تنگ نفسی و زوزو توشی هاو کردنی سیکان ابن اما انا ابی زودتر کاری نشترگریان با بکرد یعنی یکم جار ابی نخوشک دابشکی اوانی که زیادتر او نشانه انتیا ابی نشترگریان با بکرد زودتر بیان خیط لیستی نشترگریو و اوانشی که تشخیص ذکرین و نشانه انیا اتوانی چاورکی چاورکی لسر چه اساسی که تا وزنی باشتر بید کشی منالکه تا باشتر بید بو اما باشتره و یعنی اتوانی چهاره که تانو خوشگه پیش وی بگاتا داخلی یعنی بچه تنها قطب خانه ابیم حاول بکی پیش وی بچه تن قطب خانه تو نشتگیری با بکی باشه یعنی لم کاتشا که ایسا خواستن کاتی کورونا یا اگر اون خوشانی نشانه نیه زور زور پیویز نکه اتوانی چهاره که اتوانی چهاره که خواستن لم کاتشا چون که کورونا برگانیک با سر نشتگیری که زیادتر کات یم اگر زور زور پیویز نبید اتوانین چاوره کین اوانی خاصن که نشانه هن نیه زور باشه بگو من بینرانی برز لغی پیجی فرمی کورسات لطور کمالاتی فیسبوک یه ساعتوان پرسیارکانی لکومنت بنوسن و که مراست خو ولامیان بورگین دلان میوانه کمانه و دکتور باباسی او بکین نشترگری دل اوانی او منالانی که بریاره دن او نشترگری هن باب کری مرجکان چین اما لدای کانو بالکان بیستین الله به چیشی اونده به او تمنی اونده به اومش تانه مورد کاریان چون گریشک پیوستی به نشتر گری بید ابی
بە ئێمە کە نەشتەگەریکەکەین دامە دابشێکین بەسەر دوو بەشیشە یان ئەوە تا بەکو بڵێ بە تەواتی پێویستی بە یەک نەشتەرگەری هەیە کە ئێمە پێ ئینگلیزە پێڵێن کۆڕێکتیڤ سێرجەری یەک نەشتەگەری بۆ یەکی یان ئەوانە پێڵێن پالیەتیڤ سێرجەری پالیەتیڤ یانی پێویستی بە چەند نەشتەگەریەک هەیە ئەبێ دایک باوکە تێبگێنرێت چونکە ئێمە مشکلی ئێمە لە مناڵە تۆ ناتوانین لەگەڵ مناڵەکە قسە بکەیت ئەبێ لەگەڵ دایک و باوکە قسە بکەی لەگەڵ دوو کەسا بێ هەردووکیان لە حاڵەتەکە تێبگەن کۆڕێک ئەوانی کە پێویستان بە یەک نەشتەرگەری هەیە ئەوە بە یەک نەشتەگەری نەجات یانی تەواو ئەبێت و مشکێشیان نابێت بەس هەیانە پێویستی بە یەک نەشتەگەری دوو نەشتەگەری هەیە هەیانە ئەو نەشتەگەری کە بۆ ئەکەی تەنها بۆ باشکردنی مناڵەکەیە نەک بۆ چارەسەرە چونکە هەنێ حاڵەت هەیە چارەسەری قورسە ناکرێ هەر هەتا نەک لێرە لە هەموو شوێنێکشان ناکرێت تۆ نسبەتی ئۆکسیجینێکی والیەکی بۆی بەرزکەیتەوە والیەکەی ئەو نیشانانی کە هەیەتی بۆی کەمکەیتەوە بۆ نمونە شینبوونەوەکەی نێڵی تەنگە نەفەسیە ئەمانێک زیاتر بۆ کەمەکەیتەوە کەواتە بێت دایک و باوکە تێبگەن پێشەوە کە نەشتجۆری نەشتەگەریەکەی چۆنە زۆر باشە پرسیارێک هاتووە ئەڵێ مناڵەکەم تەمەنی 14 ساڵە دوو کونی دڵی هەیە ئەتوانن نەشتەرگەری بۆ بکەن یاخود نا وردەکاری نایاوە کە جۆری ئەو کونەی کە لە دڵیەتی چیە چۆنە خۆی بوونی کون لە دڵە یانی زۆر زۆر مەترسیدار نییە یانی خەڵکە ئەڵێ کون لە دڵتایە یەکسەر یعنی هەموو شتێکی وازان کۆتایی هەموو شتەکەیە نەخێوانیە یەکەم بوونی کونەکە شوێنێکی زەرورە یعنی شوێنەکەی پێویستە بزانی لە چ شوێنەکەیە وە بێ پێویستی بزانی قەبارەی کونەکە چەنە یعنی بۆ نمونە چەند میلیمە چەند سانتیمە بەپێی ئەوە و ئایا ئەو زەخت لە بینی ئەو کونا چۆنە لەبەرەوە بوونی بڵێ یەک کون دوو کون سێ کون یعنی زۆر مهم نییە زۆر گرنگ نییە وردەکاریە و یەکی لەوانە کە تۆ بەبەستترین شت بیداری کە دەست پێکی ئەتوانی ئیکۆ بکەی ئەبێ لە ئیکۆکاش حەجمی ئەو کونت پێ بڵێ لەگەڵ بوونی پرێژ زەختی پەستانی ئەملا ئەولای کوناکە ناتوانی بەس بە بوونی یەک ژمارە قەرار بێ ئایان پێویست بە نەشتەگەری ئەکایان نە دکتۆر با ئەو پرسیارە بکەم لە سەدا چەندی ئەو نەشتەرگەریانەی بۆ دڵ ئەکرێت بۆ دڵی مناڵ بێکمان لە سەدا چەندی ئێستا لای خۆمان لە سلێمانی ئەتوانین بکەین ئێمە وەکو ئەو نەشتەگەریان کە ئەکرێ ئێمە زۆر کێشەمان لەگەڵ نەوعی نەشتەگەریەکان نییە ئێمە کێشەمان زیاتر لەگەڵ وەزنی مناڵەکەیە ئێمە ئەوانەی کە زیاتر وەزنیان لەسەر و 7 کیلۆ 8 کیلۆیە ئێستا لە سلێمانیە نەشتەگەریان ئەتوانین بۆ بکەین زۆر بەهێرە زۆری جۆرەکانی بەڵێ زۆر بەهێرە زۆریان ئەوانەی کە وەزنیان لەسەر و 8 کیلۆ 7 کیلۆیە ئەتوانین نەشتەگەریان بۆ بکەین ئەوەی کە زیاتر وەزنی بچووکە کە وەزنی کەمە ئێستا لەم کاتەیە تۆزە قورسە ناتوانین ئەو نەشتەگەریان بۆ بکەین من حەزەکەم لەر یەک شت باسکەم ئەو کە ناتوانی وەزنەکەش یان ئەوەی بۆ منە وەزن 2 کیلۆ 3 کیلۆیە کە ناتوانین نەشتەگەری بۆ بکەی کێشەکە لە بوونی ئەجهیزە نیە کێشەکە لە بوونی بینا نیە کێشەکە لە بوونی دەرمانە نیە کێشەکە لە بوونی هیومان ریسۆرسە یعنی خەڵکێکی تایبەتی ئەوێ نەبوونی نێرس نەبوونی دکتۆر نەبوونی کارمەندە لەبەرەوە تەعامل کردن لەگەڵ مناڵێکی 2 کیلۆ 3 کیلۆ قورسە لەوە ئەچێت تۆ ئەگەر لە 1000 کەس بێنی نەتوانی یعنی ئێمە ساڵانە بەنسبە باسی کۆلێژی پزیشکی کەم ساڵان 150 دکتۆر تەخەڕوجەکە بەس لە زانکۆی سلێمانیە چەند جارێش گوتوومە یعنی خەڵک ئەو قورسە بە ئاسانی نایەتە ئەو شوێنە ئێستا جاری وایە کە تۆ ئەڵی نەشتەگەری 2 کیلۆ ناکرێ 3 کیلۆ ناکرێ ئەچێتە شوێنی وڵاتی یەکە ئەلاقی بە دەرمان و ئەجهیزە و شتەوە نییە ئەلاقی بە کەسەکان و هیومان ریسۆرسەوەیە ڕاست کەسێکی تایبەتی ئەوێت کەسەکەش بەس سەپڕ و تەحەملە یعنی لەگەڵ ئەو ئیشە کە چۆن ئەتوانی بیکەی باش کەواتە ئەوەیە گەر بڵێن فلانە نەشتەرگەری لە دەرەوە ئەکرێت بەڵام لای خۆمان ناکرێت بەڵێ بەس ئەوە نییە کە ئەم پزیشکە یاخود ئەو شوێنە ئەو کاری تیانەکرێ مە بەس لەوەیە کە کارمەند و ستاف و دکتۆری پێویست لەبەردەست نێ بۆ ئەو کار بەڵێ ئەوەیە ئەو بەشە بەشێکی قورسە لەگەڵ قورسەکەشە تەحەمل و سەبرێکی زۆری ئەوێت لەبەرەوە
ئێمە لا ئێمەش خەڵک تااقی ئەو ئیشە وردەی نییە ڕوە کاتە گەورەکە لەبەرەوە زۆر زۆر کەمە لەوە چ پێویست بەوە بکات ڕیوەردێکی باشتر کرێ بەو کەسانی کێنە ئەوێت سەپۆرتێکی باشتریان نەبێت بۆ ئەوی بتانی پێش برو بۆ برانچە بێت بۆ زۆر باشە تەنها بەڕێزت نشتگەری دڵیم ناڵانەکەی دەستێمانی یاخود هاوڕی تریشت هەیە وڵای ئێستا زیاتر من خەریکی ئەو ئیشە مخیانی کە بۆ بڵی خۆم ێک لای کردوتە بۆ ئیشە داوایان لە ناکە ئەوانیتر بن زۆر کەس داوا ئەەکەم خاستن بە دکتۆرە تازەکان ئەوانێک کە تەخەڕوجەکان بەڵام تا ئێستا کەس نەهاتووە هەستەکەی پێویستان بە پزیشکی تر بێت زۆر زۆر پێویستمان پێێتی ئێمە خاستن نەخۆشیەکانی دڵی مناڵان لەو مشتەمەعانە زۆرە کەچی تەبەقی هەژاریان زۆر زۆرە ئێمەش لە کوردستانە هێشتا لەو ئاستاین کە خەڵکی هەژارمان زۆر زۆرە لەبەرەوە نەخۆشی زیگماکی دڵ زۆر زۆرە وەتین لیستمان زۆرە پێویستمان هەرم بە دکتۆرە پێویستمان هەم بە دکتۆری بێهۆشکاریە پێویستمان بە نێرسە خەڵکی زۆر زۆرمان پێویستە زۆر چاکە دکتۆر باسی ئەوە بکەین کە مناڵێک نەشتەرگەریەکی بۆەوە کرێ چەنێک لە نەخۆشخان نامێنێتەوە دوای چەنێک ئەتوانێت تێکەڵی خەڵک بێت ئەمانە وردەکاریمان پێ بڵێت ئێمە پێش کەیە بۆ نەشتەگەریەکە ئەبێ ئێمە زیاتر قسەرگە دایک باوکان ناکەین زیاتر سێ ڕۆژ بۆ چوار ڕۆژی ئەوێت جەخاستن ئێستا لەم کاتەیە کە بەهۆی بوونی کۆرۆنا ئەوانەوە زیاتر نەخۆش لە خستخانە ناهێڵینەوە بەڵام سێ بۆ چوار ڕۆژی ئەوێت لە خستخانە ئەمێنێتەوە یەک ڕۆژە چاودێری ورد ئەمێنێتەوە دوو ڕۆژیش لە ڕێتەوە قاوژ ئەمێنێتەوە زۆر بەیان بە سێ بە چوار ڕۆژ کێشان نابێت ڕۆنەوە ماڵەوە بەس ئەوەی گرنگگە زیاتر ئێمە تا لە خستخانایە توانین لەژێر چاودێری دکتور کارمندایە زۆر کێشەکەمان یە کێشەکەمان ئەوەی کە زیاتر ئەچێتەوە ماڵەوە هەنێ ڕێنمایی هەیە بێ دایک باوکان کە ئەچێتەوە ماڵەوە ئاگایان لێبێت چینەوانە بۆ نمونە ئاگای لە برینی نەخۆشەکەی بێت بتوانێت ڕۆژانە ئاگای لە برینەکەی بێتە دایب کاتیان ئەوە یەکێ لە شیان کە مهم کە گرنگە ئەگە مناڵەکە وەزنی تەمەنی لە ساڵی کەمتر بێت نابێ مناڵ دوای نەشتەگەری دەست پێێتە بن باڵی بەرزی کەیتەوە بۆچی چونکە ئەو ئێسکی سنگی کە کراوە نەشتەگەریەکە بەلایەن کەمەوە سێ هەفتە بۆ شەش هەفتی ئەوێت تا چاگە بێتەوە هەڵەگیرێت نابێ ئاوا دەست پێێتە بن باڵی ئەوێت دەست پێێتە پشتی و ژێرسیمە تا چەنێک ناڵەکە ئاوا هەڵگریت ئەبێ هەش هەفتە تێپەڕێنێ شش بۆ هەش هەفتە تێپەڕێنێ دوو مانگ بەرەو ژوور ئەگە مناڵەکە وەزنی بچووک بێت یاری کردن و خاستن دایکان پرسیار لەواکەم بۆ منە یاری نابێ یاری کۆنتیانی بەریە کەوتن هەبێت بۆ منە مناڵەکەڵێ ئەتوانێت هەموو جووڵێ بکە لە ناو ماڵە هەستێ دانیش ئەوانە کێشە نیە بەڵام بازدانە یاری مناڵی کە بەری کەوێت یان پاسکی لێخوڕینە مەلەکردنە ئەمانە ئەبێ بەلایەن کەمە دوای شش بۆ هەش هەفتە دەست پێ بکرێتەوە اینجا دەست پێ بکرێتەوە ئەگەر مناڵەکە لە مەکتەب بێت ئەبێ دوای شش هەفتە بۆ هەش هەفتە بچێتەوە بۆ مەکتەب ئەگەر چوشە بۆ مەکتەب خاستە نێمە ئێستا مناڵ جانتە لە کۆڵەکات نابێ ئەو جا کتێبشتانە ئەبێ یەکی لەگەڵ یابێت یعنی ئەو کتێبانی بۆ وەرگێت جانتاکە بۆ وەرگێت چونکە جانتاکرد نشان تەسیرە کاتە سەر ئەو ئێسکی سنگی کە هێشتا بەتەواتی خۆی یەک نەگرتوێتەوە لەبەر ئێمە زیاتر بە نەخۆشەکان ئەڵێین ئەگەر بوون منە پێشەوەی بچێتە مەکتەب پێشەوەی بچێتە مەکتەب بتوانین نەشتەگەرێکی بۆ بکەین زۆر باشە دکتۆر دیار وەکو کۆتا پرسیار چیت ماوە بە خەڵکی بڵێ هەندێک کەس داوانێت سەرەکەیان زۆر لە دوابێ هەندێک کەس لاوانەیە خۆت دوای بخەی بە لەبەرەوەی کە هەندێک ڕێنمایی هەیە جێبەجێیان نەکردووەگەر هەندێک لە وردەکاریانە لە ماوەی خولەکێکە پێ ئێمە زیاتر ئەو نەخۆشانەی کە جاری وایە دەمێکە چاوەڕێ نەشتەرگەری ئەەکەم ئێمە ئەوانی کە ئێستا کە زۆر زۆر پێویستکە پیاڵین زووتر یان خێنێ پێشترەوە هەنێکیان هەن زۆر پێویست ناکای سە نەشتەگەریی بکوین ئەتوانین سێ چوار مانگ ساڵێکەتجلیکین زیاتر بۆ هۆی کۆرۆناوەیە ئێمە زۆر زۆر ئەوە بە ئەهتیمان وەرەگرین نەشتەگەری بۆ بکەیت و دوایە وخوانە خەسە تووشی کۆرۆنا شتێک بێت ئەوانەی کە زۆر زۆر زەرور نین من زیاتر تەجیلیانەکەم بۆ ساڵێک بۆ دوو ساڵ زیاتر کێشەکە ئەوەیە زۆر باشە هیچ شتێکتر هەیە کە ڕێنماییەک جێبەجێ نەکرێ بۆ هۆیەوە دوا بکەوێت نەشتەرگەریەکە ئێستا زیاتر بەس ئەوەیە جاری واژ هەیە بۆ منە ئەگەر نەخۆشیانی ئەو کەسە لە مەکتتەب بێ من زیاتر حەز ناکەم مەکتتەبەکەی بفەوتێ ئەتوانم دوو مانگ سێمان گشت ینی تەخیریکین سوور کێشە دروست نابێت زیاتر شتەکانەوەیە کەواتە دەستخۆشی بۆ بەڕێزت بە ئومێدی سەلامەتی مناڵی هەموو لایەکتان